سەردانی مناڵەکانەکان و سەردانی خێزانەکانەکان بۆ ئەوەی چاودێری ژیانی مناڵەکان بکەن لە ناو خێزانەکانە هاوکاریان بکەن پشتگیریان بکەن لە ماوەی ئەم شەش مانگەی ڕابردووە 90 سەردانیان ئەنجامداوە بۆ ناو خێزانە جێگرەوەکان و بۆ لای منداڵەکان طبعا ئەو پرۆژەیە بە هاوکاری ڕێکخراوی یونسیف هاوکاری دارایی ڕێکخراوی یونسیف بەڕێوە چێ و بە هاوکاری تەکنیکی ڕێکخراوی ستێپی بەریتانی کە لە سلێمانی ئۆفیسی سەرەکیان هەیە بەڕێوە چێ ئومێد دەکەین لە ساڵانی داهاتووە زیاتر جێگیر بێ بۆی منداڵان ئیتر بە تەواوەتی هەمومان لێیان دڵنیابین ئەو کەم و کورتیانەی لە ماڵەکانی مناڵان هەیە لە خێزانە نیە و ڕووی و بارودۆخی ژیانیان ڕوبەڕووی چارەسەرێکی هەمیشەیی دەبێتەوە هێڵی گەرمی فریاکەوتنی منداڵانمان هەیە کە هێڵی 116 فریە بێ بەرامبەر مناڵان و خێزانەکانیان ئەتوانن پەیوەندی پێوە بکەن لە شەش مانگی ڕابردووە 18264 پەیوەندی کراوە بە هێڵەکەوە سەرجەمی ئەو کێشانەی ڕوبەڕووی هێڵەکە بوونەتەوە لە ماوەی ئەو شەش مانگا 2670 کێشە بوون لەوانە 512 کێشەی منداڵانی ئاوارە 266 کێشەی منداڵانی خانەخوێ 1000 بێدەنگی 4 زانیاری وەرگرتن 513 پەیوەندی هەڵا 87 کات بەسەربردن و 234 هیچ تر جۆراو جۆر چونکە ئەو پەیوەندیە ئەو هێڵە هێشتا وەکو پێویست لای مناڵان و خێزانەکان نەناسێنراوە هێندێک جار خەڵک بۆ تاقیکردنەوە بۆ دڵنیابوونەوە لەوەی کە لەو هێڵە وەڵام دەدرێتەوە یا هێنیەکانی پارێزراون تەلەفۆنەکە و قسە ناکە تەلەفۆنەکاتەوە دیسان بەدوای زانیاریا چێ کێشەکانیش تەبعان لە کۆی کێشەکان 266 یان کێشەی منداڵانی خانەخوێ بوون 513 یان کێشەی منداڵانی ئاوارە بوون جۆری کێشەکانیش بەم جۆرە دابەش بوون 516 کێشەی خێزانی 87 کێشەی پەروەردەیی 90 کێشەی تەندروستی 23 کێشەی یاسایی 6 کۆمەڵگایی 19 کێشەی توندوتیژی خێزانی 2 کێشەی سۆزداری 36 کێشەی جۆراوجۆری تر تەمەن ئەو هێڵە هەوڵەدا کێشەکان چارەسەر کە ئەگەر ئەوەی خۆی توێژەرەکان توێژەرانی کۆمەڵاتی و دەرونی توانیان لە ڕێگەی گفتوگۆ و ڕێنیشاندانەوە ئەگەر نا ڕوبەڕووی دامەزراوەی پەیوەندیداریەکان چ حکومی چ ڕێکخراو نێوخۆییەکان چ نێودەوڵەتیەکان بەڕاستی هێڵی 116 کارێکی گەورە و گرنگەکە هیوادارین لای هاوڵاتیان ناسراو بێ پرۆژەیەکی زۆر زۆر گرنگ هەیە بۆ ڕزگارکردنی منداڵان بۆ پاراستنیان بۆ فێرکردنیان بۆ پەروەردەکردنیان بۆ چاودێریکردنیان بەناوی پرۆژەی پاڵپشتی دەرونی و کۆمەڵایەتی منداڵ و خێزان کە ئەم پرۆژەیە لە کەمپەکان لە ناو شارەکان لە ڕێگەی تیمی گەڕۆکەوە لە ڕێگەی سەنتەری جێگیرەوە خزمەتی منداڵانەکە لە ماوەی شەش مانگی ڕابردووە لە سنووری بەڕێوەبەرایەتی گشتیمان ئەو پرۆژەیە توانیوێتی خزمەتی 10445 منداڵ بکا کە بەڕاستی ژمارەیەکی زۆر زۆر گەورەیە و لە چاو ساڵی ڕابردووە زیاتر لە دوو ئەوەندەیە کە ساڵی پار لە شەش مانگیەکەمان توانیوێتی خزمەت بە 4949 منداڵ بکا ژمارەی سوودمەندان لە مۆبایل تیم تیمەکان بە تایبە دەچن بە دوای کەیسەکانە لە ماڵەکانە منداڵەکان لەگەڵ منداڵەکانە لەگەڵ خێزانەکانە کێشەکانیان چارەسەرەکان 1037 منداڵ سوودیان لە مۆبایل تیم وەرگرتووە خولی هوشیاری جۆراوجۆر بۆ منداڵان کە لە سەنتەرەکان بەڕێوە چێت 4357 سوودمەند بووی هەبووە ژمارەی ئەو منداڵانی کە وەک حاڵەت وەک کەیس وەرگیراون هەر کەسێک کە وەک هەر منداڵێک وەک حاڵەت و کەیس وەرەگیرێ ئەوسا توێژەرەکان و تیمەکان بە بەردەوامی بەدواداچوونی بۆکەن تا ئەو کاتەی کێشەکەی حەلە بێت لە ماوەی شەش مانگی ڕابردووە 350 منداڵ بووە تەبعاً ئەو پرۆژەیە خولی جۆراوجۆری تیایە ڕاهێنانی تیایە بۆ ستافەکان بۆ باوکودایکی منداڵەکان بۆ دراوسێی تەنانەت منداڵەکانیش لە بواری پاراستنی ژنانە ئێمە لە ماڵی داڵدەدانی ژنانی هەڕەشە لێکراوی سلێمانی کە گەورەترین و بەهێزترین ماڵە لە هەرێمی کوردستان هەم بە ژمارە هەم بە کوالێتی لە شەش مانگی یەکەمی ئەم ساڵدا 110 ژن داڵدە دراون ئەو 110 ژنە لەگەڵ کچە 30 منداڵیان لەگەڵ بووە کە لەگەڵیانە ناچار بوون بێنە ماڵی داڵدەدانی ژنانی هەڕەشە لێکراو 83 لەوانە ماڵەکەیان بەجێ هێشتووە بە جۆرێک لە جۆرەکان کێشەکانیان چارەسەر بووە دڵنیا بوونەتەوە لەوەی سەلامەتن لە ڕێگەی توێژەران و یاساییەکانمان هەروەها دادگا هەروەها بەڕێوەبەرایەتی توند و تیژی و دەستگاکانی پۆلیسەوە پاش دڵنیا بوونەوە ماڵەکانیان بەجێ هێشتووە لە ئێستایا 27 ژن و 4 منداڵ کە لەگەڵیانن لە ماڵەکە ئەمێننە و ژیانی ئاسایی بەسەرە بن لە بواری پاراستنی منداڵان و لە خۆگرتنیان ماڵی داڵدەدانی ماڵی بەساڵاچوان توانیوەتی 65 بەساڵاچوو داڵدە بدا
لو انا حفم بصالاتشيان مالكيان بجهشتوا بو بهوي دوه كاروا يعني ويك شكي چار سر بو شوتا مالي خوين يا لقل خزمكان يا ما وتوا ياخذ هندك لو انا كوتشي دويان كردو كيما او اني كوتشيان كردو تشوار بون او اني قراونه تو ناو مالي خوين يا خزمكان يان 13 بصالاتشو بون طبعا لمالي بصالاتشوان يكيكي زور زور بهزمان هيكا يكي بكوتيا نوزده پکوته لخو اگره اوانا با تواواتی بیوستیان به خزمت گزاری 24 ساعتی هیا لهمو بوارکانی جیانا و نتوانن هیچ شتیک بو خویان جب جب کن لبواری پرورده و راهنانی تایبتا اوی که زور زور گرنگ امسال لبواری پرورده و راهنانا جمارک برز بوتا و بهوی باشبونی دوام تا راده یک جگیربونی موچا و لالایی که ترا و بهوی پالپشتی برایز که برای برایزم که دکتر حوالا و بکر پارزگاری سلیمانی با سنتری اوتیزم جماره سودمندان لپیمانگا و سنترکان لصو حفتا و ششی سالی پارا و بواتا دو سو پنجا و هشت بطایبت لسنتری اوتیزم لیانزم نالا و برز بواتا و با شست و دو مندال امید منوی بیگینا سات لروجانی دا هاتوا سپاسی برای برایزم که دکتر حوالا و بکر اکن که براسی پشتیوانی که بهیزه با من سبارت با خان پدر ستابت کان و گزان لسی سالی رابردو هم پروسی کی پیاچونه و هبو به فرمانی کی انجمنی وزیران هر دو وزارتی کار و وزارتی تندرستی پروسه کان بر ریو برد لما او سی سالام پیاچونه به همو لیست کان اکرا همو او بر زانه چون تولج نپزیش کان لیست جماری کمن دامن که استلای ام جگیر ولسنوری پارزی سلیمانی 22210 خان پدر ستابت تومارم پرسیاری او جماره یکن که موچهان را گیره او روشنامه سکن لیمن جماره هم چنده لسه منگی را بردوه با هوی تانه لیدن لانجامه کن با ایجاره اکتر بچنه و لیجنه بزیشکه کن 5,696 کز موچهانی را گیره و دوینه لکوبونوی انجومنی وزارت کوبونو بر یاری ده او لیستانه کتایی ام هفته بچنه وزارتی دارایی با موچهانی با خرج بکره امیدوارین لماوی که زوا موچهانی با خرج بکره جماره اوانی که نچونه توا یا لیستکان در هنراونو کتایی با مافی خان پدرسی تایبتیان هنراو بریتیا لچوار 4226 کس لوانه 3416 کسیان هر خویان نهاتونه توا با پروسی پیاتشونه و دوباره پشکنین و جماره یکیشان با های رنمایی و شایسته نبون و حتی مافی کمندامیان نبون اوانیش 810 هاولاتین سبارت با مولاتی بخیوکار که یکی اگل خزمت گزاری زور زور باشکانه لشش منگی یکمه اما امسال 220 مولاتی بخیوکار من بخشیوتا او دایگ یا باو یا اندامی خیزان یا نزیگ لخیزانی که خوی ترخانه که با بخیوکرنی بسالاتو یک با موچه توا و نرانه توا مالاوا و لرگه لیجنکانی شو سردان کرون بای دلنیا بینه و او بخیوکارانه کارکی خویانکن لخزمت کردنی او کم اندام و خان پیدار ستایبتانی با پی رنمایی شایستن که زورین زوریان لسطا هشتا برو سر کم اندامن تایبت مندیتی اندازیاری و گزانن زیادر لساله که برای بلایتی گشتی من سرقالی اویا که سی مکانی شار جنگی که شیاو بیا با خان پیدار ستایبت باوی که لپلاندانانا لدیزاین کردنا لتصمیم کردنا لپروژه و لمولت پیدانا رچاوی تایبت مندیتی خواهم که درسی تایبت بکره اما لماوی رابردوه لراست و خوستردانی او دزگایانه من کردو که پیوندی دارن وکو اوقاف با درست کردنی مزگو تکن نوستاو من کردو با پرورده و شهروانی و سردانیش من کردون قایم قامیت و شوانکانی تر لرگه پارزگاه و با کشتندن با هیچ مولت یک ندره